هەرێستا هەواڵەیەک باپەلە لە میدیاکانەوە بڵاو کرایەوە. ئاماژە بەوە دەکەن کە قوبات تاڵەبانی و تیمی یەکێتی بایکۆتی ئەنجومەنی وەزیرانەکەن لە کۆبوونەوەی ئەمڕۆی حکوومەتی ئەرێم. تیمی یەکێتی بە سەرۆکاتی قوبات تاڵەبانی جێگری سەرۆکی حکوومەت بەشداری نەکردووە. سەرچاوەیەکی ژوردەکاری بۆ میدیاکان ئاشکرا کردو و دەڵێت ئەمڕۆ پەیامی یەکێتی ئەگەنرێتە پارتی. سەرچاوێکی تایبەت لە تیمی یەکێتی حکوومەتی هەرێمی کوردستان بۆ شارپرێس وتویەتی یەکێتی نیگەرانە لە پارتی دیموکراتی کوردستان و تیمەکەی لە حکوومەتی هەرێمی کوردستان، بۆیە ئەمڕۆ تیمی یەکێتی بە سەرۆکاتی قوبات تاڵەبانی بەشداری کۆبوونەوەی ئەنجومەنی وەزیران ناکەن. سەرچاوەکە وتویەتی دوو بۆ سی وەزیری یەکێتی کۆبوونەوەی ئەنجومەنی وەزیران بەشداری کۆبوونەوەکەن، هەم بۆ ئەوەی کێشەکانی نێوان پارتی و یەکێتی نەگەن با بنبەست و ئەمیش پەیامی یەکێتی با بارزانی و تیمی پارتی لە حکوومەت ئەگەیەنن. باوتەی سەرچاوەکە پەیامەکەی یەکێتی ئەوەی ئەمڕۆ ڕاستەوخۆ با پارتی بڵێن ئێمە ناتوانین ئەم میکانیزمی ئێستا لە حکوومەت بەردەوام بین و جارێکی تریش هۆشداری دراوە بە سەرۆکی حکوومەت، بەڵام هیچ گرنگی پێ نەدراوە تا کار گەیشتووەتە ئەمڕۆ. ئەو سەرچاوەیەوەشی وتووە چەند کێشەیەکی گەورە لە نێوان تاڵەبانی و بارزانیێ و لە ئەنجومەنی وەزیران تاڵەبانی و تیمی یەکێتی نیگەرانن لەوەی کە تیمی پارتی کەمترین حساب بۆ تیمی یەکێتیەکەن لە کاروبارەکانیاندا.